کشنی دو مامۆستاکەی زانکۆی سەلاح الدین ئاشکرا دەکرێت. ئەکاونتەکانی بکوشەکە پڕپڕە لە وێنەی بارزانی و پارتی. تەنانەت وێنەی خۆی بڵاو نەکردۆتەوە و ئەوەی وێنەی خۆیەتی تاک کراوە. نوسیوێتی کۆلێژی سەربازی زا خۆی خوێندووە. پێدەچێت شارەزای بەکارهێنانی چەک بێت و ڕاهێنانی پێکرابێت. هەموو شتێک کاتێک ڕوویدا کە لەگەڵ ژنە مامۆستای کۆلێژەکەی گەیشتە مریشکە ڕەشا. بەڵام ئەوەی سەیرە دەچێت دوو مامۆستای پیاو دەکوژێت. هۆکارەکان و نهێنی پشکوشنەکانی هەولێر چی بوون؟ لەگەڵ مامۆستایەکی ژندا بەناوی نیشتیمان لە زانکۆی سۆران کێشەی هەبوو. زانیارە فەرمیەکان دەڵێن پێویستە بەوەی ئەو خوێندکارە داوای نەخۆڵکردنی لە زانکۆکە کردووە. بەڵام ئەو مامۆستایە ڕێگر بووە. هەر کەسی زوکایەتی بە کەسێکەکە دەست یەکێتە خوێنی کوشتنی مامۆستای زانکۆ بە تایبەتی هاوسەرەکەم. هیچ کێشەیەکی نەبوو لەگەڵ ناوبراوە. هیوادارم لە سێدارە بدرێچێنە لە سێدارە دەمبرینی من چاسارەش ناکات. یوادارم چیتر زوکایەتی بە مامۆستای زانکۆ نەکرێ. ئەو خوێندکارە پێشتر لەسەر گواستنەوەی لە زانکۆی سۆران بۆ زانکۆی سەلاح الدین دەبێتە کێشەی لەگەڵ مامۆستا نیشتیمان و ئەویش سکاڵەی لەسەر تۆمار دەکات. ئەمڕۆ یەکەم ڕۆژی دادگایی کردنەکەیان بوو. بەڵام بەر لە دادگایی کردنەکە بکوژەکە چۆتە ماڵی دکتۆر ئیدریس کە مامۆستای زانکۆی سەلاح الدینە و هاوسەری مامۆستا نیشتیمانە و تەقەی لێکردووە و ئەویش ڕای کردووە. پاشان لە ماڵی دراوسەیەکیان کوشتوویەتی. دوای ئەو ڕووداوە تۆمەتبارەکە دەچێتە کۆلێژی یاسای زانکۆی سەلاح الدین و تەقالە دکتۆر کاوان و پاسەوانێکی کۆلێژەکە دەکات و برینداریان دەکات. بەڵام دواتر دکتۆر کاوانیش لە نەخۆشخانە گیانە دەست دەدات. پێدەچێت کوشتنی مامۆستا کاوان کارڕاگری کۆلێژە بەهۆی ئەوە بووبێت ئەویش ناڕازی بووبێت لە گواستنەوەکە. ئەوەی تا ئێستا ناڕوونا ئەوەیە ئەو خوێندکارە بۆ هێندە سوور بۆ لەسەر گواستنەوەی لە زانکۆی سۆرانەوە بۆ زانکۆی سەلاح الدین لە هەولێر. هەرێمی کوردستان ساڵێکی خوێنایی بەڕێ دەکات. ڕووداوەکانی کوشتن ڕووی لە بەرزبوونەوە کردووە و تەنانەت دامەزراوە ئەمنیەکان لە بەرزۆری ڕووداوەکانی کوشتن هەندێک جار هەواڵەکان بڵاو ناکەنەوە و هەوڵی شارنەوەی ڕووداوەکان دەدەن. بە گوێرەی زانیارەکانی دیبلۆماتیک ڕووداوەکانی کوشتن چەندین هێندەی ئەوەیە کە میدیاکان بڵاوی دەکەنەوە. بەردەوامیش ئامارەکان ڕوو لە بەرزبوونەوەن. ئەوەش دەگەڕێنرێتەوە بۆ ئەوەی بەردەوام چەک لە لای هاوڵاتیان زیاتر دەبێت و بەرپرسانیش هێندەی تاکەشت کە زۆر حەزیان لێیەتی ئەوەیە کە دەمانچە بەسەر لایەنگرانیاندا ببەخشنەوە.